ئەمانەی دەیبینن بە شەکل لەو جووتیارانەی کە ڕنج و ماندووبوونی چەند مانگی بەرهەمەکانیان هێناوەتە گومرکی سەوزە و میوە، بەڵام بەهۆی بێپلانی و خەمساردی حکوومەت لە ئاستیان بەرهەمەکانیان نەک تەنها ساغ نابێتەوە، بەڵکو هیچ بڕەپارەیەکیش ناکات. بەشێک لەو جووتیارانەش باوەڕیان وایە ئەگەر بێت و حکوومەت بەهانای بەرهەمە ناوخۆییەکان نێت، ئەمان لە ساڵانی داهاتوو تێڕوانینیان بەرامبەر بەرهەمی ناوخۆ دەگۆڕێت و جووتیاران ساڵانە لە چاندنی بەرهەمەکانیان ساردی و سڕی بەدی دەکرێت. بەنسبەت فەلاحی خۆمان بەڕاستی سەتان و هەتی زەرەرە دەبینی ئێستا کە کەرسخی خۆمان پێڕادەگات تەماتە بە 150 دیناریە، خیار بە 200 دیناریە، کوری بە 200 دیناریە، فەرم و پیاز بە 200 دیناریە، 150 دیناری ناڕوە، بارەکی دێنی بای 100,000 دیناریە، 30,000 دیناری دەیبداتە عەمەلەی، ئەگە سەیاری خۆی بەهێشتان باشتر، ئەگەنە بەڕاستی هەر هەمووی لەسەر زەرەر دەڕوە. بەڵام کەرسکی دەرێ دێ هەمووی بە دوو قات و سێ قات حکوومەتی هەرێم ئەو هالە بی بەڕاستی بەنسبەت فەلاح زۆر زەر پێدەگەینی، بەڵام دەبی لە نەفتەکەی ئەما پشتی خۆمان زیاتر بە فەلاح قەیم بکەی. ئەو خیارە ئێستا بەچەندی فرۆشراوە خەریکی ئێستا؟ ئەو خیارم بە 140 دایە، چلۆی بە 140 دایە، ئەرێ وەڵا لە ڕانیش ڕاهاتیە کرێ سەیارەش 50 دینارە کا چلۆی علاقە کریا بە چلۆ لە 50 دیناریش دەربینە کەواتە 90 دینار، 90 دینار ئەدی کاکا هەر علاقەی علاقەی 1000 دینار لۆی دادەگرن، سێزدە علاقەی 13,000 کەش دەرینە لە 90-ەکەی، ئەوە دەکات چەند؟ 77 دینار، 77,000 دینار، یعنی ئەو خیارە ئێستا چلۆی بە 75 دینارم دایە کاکا. قوربەستەری فەلاح ئەدی ئەو مەسرەفەی کردی چیمیایە و مە ئاودانە و مەسرەفە و کۆرە برێم چ؟ وەڵا وێرانە بەرهەمی خۆماڵی هەمووی وەکو خیارەی لە هاتیا بە خودای خراتر تەماتە بە 100 دیناری دایە ئەوڕۆ، 100 دینار، 150، 100 دینار کاکا. ئەخە فەلاح کو تەماتەی بڕنێن لۆ دێنن تەماتەی جنوب بێ لەبەر چ سەبەب لۆ مەخۆمە تەماتەمان لێ ناوخۆ. ئێستا بە جۆرێک بەرهەمە ناوخۆییەکان نرخیان داوەزیوە کە بەرپرسی ئەنجومەنی عەلوەیی هەولێر دەڵێت چەندین جووتیار کێشەیان بۆ دروست بووە و بڕەپارەیەکی زۆر زەرەریان بەرکەوتووە. هاوکات داخستنی سنوورەکانی نێوان پارێزگاکان یەکێکە لە زیانەکان کە بەر جووتیاران کەوتووە. ئەگە بمانەوێت تەماتە جووتیار ئیستیفادە لێ بکانە مێنێتەوە، هەرنا ئەو مەحمەل دۆشاوانە بەیش بێقین، ئەگەرەوەی هەریرە، ئەگەرەوەی درۆکە، ئەو تەماتانە گەر وەربگرین. ئەمە پێویستمان بە ئاوە تەماتەی ئێرانی و تورکی نییە کاگەر ئاوە تەماتەی خۆمان لە بازارەکان سرف دەبێت. بەتاتە ئێستا کە هەمووی پێکەوە پێڕاگەییە لێرکوانە لە بەغدایانە لاولێرێ بازاری بە 200 دینار 250 دیناری نایکە. ئەگەر ڕێگایەک هەبایە تو بتوانی بە بیبەی بۆ وڵاتێکی تر وڵاتێکی دراوسێ، بەس کاکە مە هیچ شوێنێک لێمان وەرناگری کە پێڕادەگا هەرمووی بەیەکەوە و کە خلاصیش دەوی بەیەکەوە، مەجبووری لە شوێنان بێنینەوە. هەمووی ماوەی دوو ماک سێمانجیشە حکوومەتی مە هیچ ڕێکارەکی نەگرتوتە بەربەرامبەر ئەو شتێک کە بتوانین ئەمە ڕسکی ناوخۆمان بیبێن بۆ دەرەوەی وڵات. لە زۆرێک لە وڵاتان لە کاتی پێگەیشتنی بەرهەمی ناوخۆ ڕاستەوخۆ بەرهەمەکانیان هەناردەی دەرەوەی وڵاتان دەکەن و ڕێگریش دەبن لە بەردەم هاوردەکردنی بەرهەمی دەرەکی، بەڵام لە هەرێمی کوردستان جیاوازیەکی زۆر بەدی دەکرێت بە جۆرێک کە نە بەرهەم هەناردە دەکرێت و نە هاوردەش ڕادەگیرێت. هەر ئەمەش وای کردووە جووتیاران لە بڕی قازانج بە زیانێکی زۆرەوە لێی دەربچن. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.